وەڵا بە نیسبەت و ئێمە لە یەکی چوارەوە دەست دەکەین بە توو فرۆشتن، تووم فەلاحەکان بۆمان هێنن. ئێمە سێ نوع توومان هەیە، توو نوعێکمان هەیە ڕەشە، فەلاحمان هەیە لە مەنتیقەی ئاکرێ، لە ئاکرێ بۆمان هێنێ ڕۆژانە بڵێن بەشی خۆمان بۆمان هێنێ. تووی مۆر و مۆر هەیە، مۆر بڵێ ئەو مۆرێکی سوورباوە، ئەم ساڵانەی ئەخیر ئەم دارە خەڵک ناشتی، توویەکی زۆر زۆر باش و گەورەیە، خەڵک زۆر ئیسفادەی لێکا. تام و چێژەکەی چی؟ ئێستا ئەو تووە ڕەشە هی مەنتیقەی ئاکرێیە، جەوەکەی خۆشە، تووەکەی جوانە، مەنتیقەی ئێوە بەناوبانگ. ئەم تووە ڕەشە خەڵک ئەیبا زیاتر بۆ ئەنتیاباتی سەرسنگ و بۆ ئەوانەی کەم خوێن ئیسفادەی لێکەن. خەڵک یەت بە تایبەتی ئەیبا ئەوانەی کە بۆ نەخۆشی سەردانیان لە خەستانەی واگوزە ڕۆژانەی خەڵک داوایەکە هەتا شاتوو دەرەچێکە، شاتوو دەرچوو دوایەوە ئەم تەڵەبیاتی کەمتر بێت، شاتوو تەڵەبیاتی زیاتر. خەڵک تەلەفۆنیان بۆ کا بڵێن چەند کیلۆیە مشتەریمانەیە، هەمیان بۆ دانێ حازرکردنی خێرە مجەمیدەوە کابرایە ئەیبا. بە نیسبەت ئەم تووە مۆر و سپیەوە ئەمیش تەڵەبیاتێکی زۆر زۆری لەسەر، بە تایبەتی ئەوانەی کە لە خاریجن کە ئێنەوە زۆر زۆر حەزیان لێ دەمێکە نەیان خواردووە، هەیە 3-4 ساڵە نەی خواردووە، تەڵەبیاتێکی زۆر زۆری لەسەر. ئینجا ئیسفادەی هەیە، سا ئەوانەی کە کۆڵۆنیان هەیە یا قەبزیان هەیە زۆر زۆر ئیسفادەی لێکەن، شتێکی زۆر زۆر باشە. ئینجا بە نیسبەت لەم ساڵانەی ئەخیرشا خەڵک ئەڵێ دژی ژێرپەنجەوانەی کە نەخۆشی ژێرپەنجان یعنی بەرگری لەشیان دروست دەکا، خەڵک ئیسفادەی زۆر زۆر لێ. ئینجا بە تایبەتی ئەوە کە خەڵک بیستوێتی تەڵەبی ئەم ساڵ زۆر زۆر بازاری سەریعە، خەڵک زۆر زۆر حەزی لێ.